زۆر لەسەرخۆی بێ بۆ جومعە، پەلەپەل نەکا و ڕاوڕاوان نەکا، کە هاتە مزگەوتی بەڕاستی لا یفرق بین اثنین، یانی فەرق لە بەینی خەڵکیان نەکات، دوو نەفەر تۆزێ بەینی تیایە تۆ یەکسەر بڕۆیتە بەینیان بەبێ ئیجازەیان، یانی یان هەنگاو بەسەریان نەبنێ، ئەمە ئاماژەمان پێکرد ئەمە گوناهێکی زۆر گەورەیە. پێغەمبەری خوا فەرمی صلی اللە علیە وسلم من تخطی رقاب الناس یوم الجمعة اتخذ جسرا الی جهنم، هەر کەسێ لە جومعانا یا لە نوێژەکانی ترا کە هاتە ناو مزگەوت هەنگاوی بەسەر خەڵکانا، پێغەمبەری خوا فەرمی جسرێکی بەرەو جەهەنەم لێداوە. کە هاتە ناو مزگەوت لە کوێ شوێن بوو لەوێ دانیشە، خەڵک ئازار مەدە، خەڵک ئەزیەت مەدە، چونکە پێغەمبەری خوا بە یەکێ لە هاوەڵەکانی فەرموو، فقال له اجلس فقد آذیت، دانیشە لە شوێنێکا خەڵک ئازار مەدەوە چونکە خەڵک ئازار داوە. کەواتە تۆی موسڵمان ئەوێ فیقهی ئەوتە هەبێ، سەقافەی ئەوتە هەبێ، ئەمە لە پێغەمبەرەوە وەرگری کە هاتە مزگەوت خەڵک ئازار نەدەی. ئازار هەر ئەوە نیە تۆ جوێنی پێ بدەیت و لێی دەی بە ئارەزوو، یانی کە تۆ هەنگاوە بەسەریانا پێی ناخۆشە لە دڵەوە ئەو ئازارە. پێغەمبەری خوا ئەمەد ئەو هەنگاوە مەنێر کە هایتە ناو مزگەوت لە جومعانا لە کوێ دانیشتی دانیشە و ئیتر مەجوڵێ ئەگەر لە دواییا مەجالێک کراوە ئەو توانی بڕۆیتە پێشەوە هەنگاو بەسەر خەڵکا نەئەنا بۆ شایەک بوو ئیزنیان ئیجازەیان دای هایتە پێشەوە ئازاری کەسە نەدا ئەوە مەعنای وایە تۆ ئەبێ بڕۆی و ئەو بۆشایش پڕکەیتەوە خێرێ گەورەی. پێغەمبەری خوا فەرمی هەر کەسێ لە سەفێکا بۆشایی پڕکاتەوە خوای تەواڵا ڕەحمی پێکا، خوای گەورە کارەکانی بۆ ئاسانەکا، بەڵام بەبێ ئازاردانی خەڵکی، بەبێ ناڕەحەتکردنی خەڵکی.